بەڵێ خوشکم حیجابەکەت پاکێتیە و بە ڕووخساری تۆوە دیارە سەرپۆشەکەت تاجی سەرتە و تۆ سەربەرزی لەم هاوارە بەڵێ خوشکم حیجابەکەت پاکێتیە و بە ڕووخساری تۆوە دیارە سەرپۆشەکەت تاجی سەرتە و تۆ سەربەرزی لەم هاوارە شەرم و شکۆت پێناسەیە و پاکیزەیت لێ دەبارێ وڵاتێکی پڕ هیوایە و نمەی شادی دێتە خوارێ پۆشاکی تۆ سەربەرزییە و بەهەشتی تیا مسۆگەرە مژدە بێ لای پەروەردگار جێگات یاقوت و گەوهەرە مژدە بێ لای پەروەردگار جێگات یاقوت و گەوهەرە مژدە بێ لای پەروەردگار جێگات یاقوت و گەوهەرە بەڵێ خوشکم تۆ سوممەیە و مەریامێک و ئاسیایەکی ئەم سەردەمەی نیگاکانت پاکی دڵە و بۆن و بەرامەی گوڵ ئەدەی حیجابەکەت ناسنامەتە لە فەرهەنگی ژیانی تۆ سەرپۆشەکەت چەکی دەستە لە بەرامبەر نەحەزانت شەرم و شکۆی دەوڵەتێکە قەڵغانێکە بۆ ژیانت شەرم و شکۆی دەوڵەتێکە قەڵغانێکە بۆ ژیانت. ئەی ئافەرین دەستان خۆش بێ دەستان خۆش بێ ئەدایەکی جوان و وشەیەکی جوانی تێدا بوو ئیحساسێکی جوانی دەستان خۆش بێ یاخوا.